هەرچەندە ئەوە بۆ جاری سێهەمە گردبوونەوە ئەنجام دەدەن، بەڵام تا ئێستا لیژنەی ئەمنی پارێزگای سلێمانی هیچ گۆڕانکارییەکی لە بڕیاری دەستبەسەراگرتنی ئۆتۆمبێلە بێسەرەتاکان نەکردووە. خاوەنی ئەم جۆرە لە ئۆتۆمبێلانە جارێکی دیکە لەبەردەم پارێزگای سلێمانی کۆبوونەوە، بەڵام نە هیچ بەرپرسێک ئەوانی بینی، نە هیچ بەڵێنێکیان بۆ چارەسەرکردنی کێشەکانیان پێدرا. ئێمە داواکاریمان ئەوەیە لە پارێزگاری سلێمانی تا بتوانن لە ڕێگای خۆیانەوە کارێکی شیاو بدۆزنەوە بۆ ئەم سەیارانە کە لەسەر بێنەوە سەر جادە و یاخۆ ڕەقەمیان بەنێ یاخۆ مەسەلەن کارێکیان بۆ بکەن یان بڕیارێ دەرکەن ئەو سارە کۆنەکانن کە لە بازاڕە ماونەتەوانە ئەو سارانیان بۆ کردن و ڕقەمی ئەو سارانە بدرێت لەم سارانە هەم وەزارەتی ناوخۆ لە دوو شوێن و قانجازەکە هەم سارەی کۆنیش نامێنێ هەم سارەکانیش ئەبنەوە بە سارەی تازە. یەکێتیش بەداخەوە لە کاتی هەڵبژاردنەکان لە کاتی هەڵبژاردنەکە سارەکانی ئازاد دەکرد کۆڵان بە کۆڵان ڕزمێکی پاوێڵان لێ کەس نەبوو قسە بکە بەڵام کە هەڵبژاردن نەماوە ئیشیان بەو خەڵکە نەماوە ئەو سەوتانەی کە وەختی خۆی 20 کورسیان هەبووە کە کردیانە بە 25 کورسی بە دەنگی ئەو سیارانە و ساحبی ئەو سیارانە ئەو بوون بە 25 کورسی ئەبێ وەفایەکیان نەبێ. زیاتر لە 60,000 ئۆتۆمبێلی بێسەرەتا لە ماوەی پێنج ساڵی ڕابردوو هاوردەی هەرێمی کوردستان کراون، بە دیاریکراویش پارێزگای سلێمانی و دەوروبەری، هەرچەندە دیار نییە چۆن و کێ ئەوانەی هاوردە کردووە و بۆچی ڕێگری لێ نەکراوە، بەڵام لەسەر ئاستی باڵا ڕاگەیەندرا کە کەسانی دەستڕۆیشتوو لە پشتی کارەکەوەیە. ئێستاش بڕیارە قورسەکەیان بۆ دراوە. خاوەنی ئەم ئۆتۆمبێلانە دەڵێن هیچ کەس و لایەنێک خۆی ناکات بە خاوەنی ئەم بڕیارە و بڕیاری ناردنەدەرەوەشیان هیچ ڕێوشوێنێکی بۆ دانەندراوە. کێشەی ئێمە بەس ئەوەیە قوربان گیان یەک بەرپرس نایە خۆی کا بە ساحێبی ئێمە بێ ساحێبی بێ ساحێبین یەک بەرپرس بێ بڵێت ساڵێک هەرچەندێکە بەس شتێکتان بۆکەم ئەوەسین کێشەمان بەس ئەوەیە ئێمە کاتوینەتە سەرجادە هیچ کێشەیەکی ترمان نییە یا ڕێگاکەمان بۆ بکەنەوە تا ئەو کاتەی قەرارێک گەدرێ لە بەرژەوەندی هەرەمومان بێ هیچ نەبێ بابا ئازادی بینە سەر جادە هەزار کەس مەعاناتی هەیە دوێنێ بە قورعان خەڵکە بۆ 30,000 یا بەکرێ تەکسی چۆ بۆ نەیتوانیوە بچێتە سەر ئیش و کارەکەی هەر نەتوانیوە بگاتە شوێنەکەی خۆی. ئامانجمان ئەوەیە بزانین مەسیرمان بە کوێ ئەگات. کۆمەڵێک قسە ئەکرێ، کۆمەڵێک بڕیار ئەدرێ لە هەر لایەنێکەوە هەر کەسێک یەت ئەم بابەتە لە بەرژەوەندی خۆی یاخود بە هەر شێوازێک بە هەر ئەقارێکی ئەبا تەنیا هەواڵەکان بە لایەنێکە ئەڕوا کە ئێمە ناڕەحەت بکرێین. بەپێی زانیارییەکانی پەیام، بڕیارەکە وەکو خۆی جێبەجێ دەکرێت و هەر ئۆتۆمبێلێکی بێسەرەتا بێتە شەقامەکان دەستی بەسەردا دەگیرێت، لە کاتێکدا بەشێکی بەرچاو لەو ئۆتۆمبێلانە لە بانگەشەی هەڵبژاردندا بە ئاڵا و وێنەی سەرۆکی حیزبە دەسەڵاتدارەکانەوە بانگەشەی هەڵبژاردنیان دەکرد و هاتوچۆیان لە شەقامەکان ئاسایی بوو. ڕامیار عوسمان کەناڵی پەیام، سلێمانی.